لە هەمان کاتژدا ئەنجومەنی وەزیران بەدواداچوون بۆ جێبەجێکردنی داوا و پێداویستیەکانی پارێزگای هەڵەبجەی دەکات. ئەمڕۆ چوارشەممە 16 ئاداری 2022 بەسەرپەرشتی مەسرور بارزانی سەرۆکی ئەنجومەنی وەزیران و بە ئامادەبوونی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران کە قوات تاڵەبانی کۆبەوە و لە بڕگەی یەکەمی کۆبوونەوەکەدا کە تایبەت بوو بە بەرز ڕاگرتنی یادی 34مین ساڵ یادی تاوانی جینۆسایدی کیمیابارانکردنی هەڵەبجە، ژمارەیەک پێشنیار و داواکاری پارێزگای هەڵەبجە خرانەڕوو. لە بوارە جیاجیەکانی تەواوکردنی هەیکەلیەتی ئیدارەی پارێزگاکە و پڕکردنەوەی پێداویستی میلاک و دامەزراندنی بۆ فەرمانگە و بەڕێوەبەرایەتی گشتیەکان و بودجەی پارێزگاکە و پرۆژەکانی خزمەتگوزاری گشتی و ئاوادانکردنەوەی هەڵەبجە و پێکهێنانی ئەنجومەنی پارێزگا و پێدانی تایبەتمەندیەتی بە پارێزگا لە ڕووی ئیداری و داراییەوە وەک پارێزگایەکی نوێ، هەروەها بابەتی تێستی DNA بۆ منداڵە ونبووەکان و چەند داواکاری و پێشنیارێکی دیکە کە لەلایەن پارێزگای هەڵەبجە ئاراستەی ئەنجومەنی وەزیرانی کردبوو، ئەنجومەنی وەزیران وێڕای جەختکردنەوە لە پێداویستی و لە پێویستی خزمەتکردنی هەڵەبجە وەک ئەرکی لە پێشینەی حکوومەت بە شێوەیەکی شایستەی هەڵەبجە بێت دووپاتیشی کردەوە کە حکوومەتی هەرێمی کوردستان خۆی بە قەرزاری کەسوکاری شەهیدانی هەڵەبجە و هەموو شەهیدانی کوردستان دەزانێت و ئەرچی لە پێشینەی حکوومەتە کە خزمەتێکی شایستەی هەڵەبجە و دانشتووە خۆشەویستیەکانی بکات. دوای گفتوگۆی ئەنجومەنی وەزیران بڕیاری دا لیژنەیەک لە وەزارەتی تایبەتمەندەکان ڕابسپێرێت بۆ بەدواداچوونی خێرا و جێبەجێکردنی بڕگە و ئەو یاداشتە بە ئاراستەی خزمەتی زیاتری پارێزگای هەڵەبجە و خەڵکەکەی و بەرچاوگرتنی تایبەتمەندی ئەم پارێزگایە و لە هەمان کاتدا ئەنجومەنی وەزیران جەختی کردەوە کە پێویستە حکوومەتی عێراق بەرپرسیارەتی ئەخلاقی و دەستووری خۆی لە قەرەبوکردنەوەی کەسوکاری شەهیدان و برینداران و زیان لێکەوتوانی کیمیابارانی هەڵەبجە و گشت قوربانیانی جینۆساید کردنی گەلی کوردستان و ناوچە زیان لێکەوتوەکانی دیکەی کوردستان بگرێتە ئەستۆ، هەروەک لە مادەی 132 دەستووری عێراق کە ئەم بەرپرسیارەتیە بە ئاشکرا خراوەتە ئەستۆی دەسەڵاتە فیدرالیەکان. لە بڕگەی دووەمی کۆبوونەوەکە بریتی بوو لە گفتوگۆکردن دەربارەی هێرشە موشەکیەکەی ئێران سەر شوێنە نیشتەجێبوونی هاوڵاتیانی هەولێر کە لە بەرەبەیانی ڕۆژی 13/3/2022 و بەسەرکردنەوەی شوێنەکە لەلایەن سەرۆکی وەزیرانی فدرال و شاندی یاوەری. سەرۆکی وەزیرانی هەرێمی کوردستان ئاماژە بەوەدا کە ئەم هێرشە بۆ سەر ژیان و ئاسایشی هاوڵاتیانی هەرێمی کوردستان و سەروەری عێراق و پێویستە عێراق و کۆمەڵگای نێودەوڵەتی ڕێگری لەم جۆرە هێرشە و دەستدرێژیانە بۆ سەر هاوڵاتیانی هەرێمی کوردستان و عێراق بکەن. سەرۆک وەزیران ڕوونی کردەوە کە ئەو تۆمەتە و بوختانانەی دەدرێنە پاڵ هەرێمی کوردستان هیچ بدەمایەکیان نییە و دوورن لە ڕاستیەوە و بەناوی ئەنجومەنی وەزیران وێڕای دووبارە بە توندی سەرکۆنەکردنی ئەو هێرشە و پەلەمارە بۆ سەر هاوڵاتیانی هەولێر ئەنجومەنی وەزیران داوای کرد لیژنەیەکی نێودەوڵەتی کە لە نوێنەرانی نەتەوە یەکگرتووەکان کۆمکاری عەرەبی و کۆماری ئیسلامی و حکوومەتی عێراق پێک بهێنرێت و بە هاوبەشی حکوومەتی هەرێمی کوردستان بۆ دەرخستنی ڕاستیەکان و ڕەتکردنەوەی تۆمەتەکان. تەبعاً لە بڕگەی سێیەمی کۆبوونەوەکەدا ئەنجومەنی وەزیران بڕیاری دا وەزارەتەکان و دامەزراوەکانی حکوومەتی هەرێمی کوردستان ڕابسپێرێت کە پێویستە لە ئێستا زیاتر بەپێی تایبەتمەندیەتیان
بەرپرسیارەتی وەڵامدانەوە و مڵامدانەوە و چارەسەرکردنی کێشە و ناڕەزایەتی و پێداویستیەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان بگرێنە ئەستۆ. بەپێی تایبەتمەندێتی هەر وەزارەتێک و لە چوارچێوەی ئەرک و دەسەڵاتی و بەرپرسیارەتیان کە ئەمە ئەرچی وەزارەتەکانە نەک تەنها ئەنجومەنی وەزیران. لەو ڕۆژەوە وەزارەتەکان پلانی خۆیان دەخەنە ڕوو لە ڕووی پێدانی دەسەڵاتی پێویست پێیان و برەودان بە میکانیزمی بە جێگەیاندنی ئەرکەکانیان بە شێوەیەکی پێویست و چالاکتر لە ئێستا بەدەنگ داواکاری و پێداویستیەکانی هاوڵاتیانەوە بچن. لە ڕێگای بەڕێوەبەرایەتی داوە دامەزراوەکانی وەزارەت لە پارێزگا و ئیدارە سەربەخۆیەکان و قەتیسنەکردنی دەسەڵاتەکان لە دیوانی وەزارەتەکانیان. لە دوا بڕگەش ئەنجومەنی وەزیران دڵنیای دا بە موچەخۆران کە پارەی پێویست دابین کراوە بۆ دابەشکردنی موچەی مانگی شوبات و وەزارەتی دارایی و ئابووری بەردەوام دەبێت لە پرۆسەی دابەشکردنی موچە لە ڕۆژانی پشووی جەژنی نەورۆژدا. ئەمە بڕگە سەرەکیەکانی کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بوون. ئێستاش بفەرمۆن ئەگەر پرسیارێکتان هەبێ بۆ ئەوەی بتوانین وەڵامی بەڕێزتان بدەینەوە. دکتۆر جوتیار ئالان ئەحمەدم لە کوردستان تیڤی. دوو پرسیارم هەیە. پرسیاری یەکەم سەبارەت بە هێرشە موشەجەکەی سەرهەولێر کۆماری ئیسلامی ئێران درێتن. دەستگای مخابەراتی مۆساد هەبووە لە هەولێر بۆیە ئەو شوێنەیان کردوتە ئامانج. هیچ دەستگایەکی مخابەراتی ئیسرائیل لە هەولێر هەیە؟ هەوڵە دیبلۆماسیەکانی هەرێمی کوردستان چی دەبێت لەم نێوەندە بۆ ئەوەی هێرشی نەوشێوە دووبارە نەبێتەوە؟ چونکە ئەوەی کراوەتە ئامانج ماڵی هاوڵاتیانەوە شوێنێکی هاوڵاتیەکی سیڤیل بووە لە شاری هەولێر. پرسیاری دووەمیشم سەبارەت بە دابەشکردنی موچە و ناردنی 200 ملیارد. ئەگەر هەڵانە بم دوێنێ حکوومەتی عراقی 200 ملیاردیش بڕیاریداوە بۆ هەرێمی کوردستان بنێرێ، کەی ئەو 200 ملیارە دەگاتن؟ دابەشکردنی موچە دوای ئەوی کە پرۆسی بەردەوام بوو لە مانگی سێ هەم بەپێی ئەوەی بەرنامەیەکەوە وەکو حکوومەت بڕیاتاندا بوو هەموو 25 مانگ جارێک دابەشی بکەن، 25 مانگ دابەشی بکەن لە 25 مانگ، یان دوای کۆتایی هاتنی پرۆسەکە جارێک تر دابەشکردنی موچە بەردەوام دەبێتن؟ سوپاس. بەڵێ، زۆر سوپاس. هیچ دەستگایەکی هەواڵگری ئیسرائیلی یان هیچ لایەنێکی تر بوونی نییە لە هەرێمی کوردستان و ئەو تۆمەتانە ئێمە ڕەت دەکەینەوە بە تاوەتی و داوەشمان کردووە تەنانەت لە خودی حکوومەتی ئێران بەشدار بێت لە لێکۆڵینەوە سەبارەت بەو داوا بێ بنەمایانەی کە خۆی ئیدعای دەکات. بۆیە دڵنیای خەڵکی هەرێمی کوردستان دەکەین کە ئێمە حەریسین لەسەرەوەی کەوە ئەمن و ئاسایشی خەڵکی هەرێمی کوردستان نەخەینە ژێر هیچ هەڕەشەیەک و لە ئەرکی خۆمانە وەکو حکوومەت ئەم ئاسایشەی کە لە هەرێمی هەیە بپارێزین. بۆیە ئەمەش لێک لە ئامانجەکانی حکوومەتە و ئامانجیتری حکوومەتەوەیە پەیوەندیەکانی لەگەڵ دراوسەیەکان بە شێوەیەکی باڵانس تەوازن لەگەڵ هەموو لایەک دروست بکە کە لە سونگەی بەرژەوەندی گشتی خەڵکی هەرێمی کوردستان ئەم سیاسەتە و ئەم جۆرە پەیوەندیانە دادەڕێژێت. هەوڵە دیبلۆماسیەکان بەردەوام دەبێت. حکوومەتی هەرێمی کوردستان ناوەستێت لەوەی کەوە لە ڕێگەی دۆستەکانی لە ڕێگەی ئاژانسەکانی نێودەوڵەتی حکومی و ناحکومی هەوڵەکان بەردەوام دەبێت بۆ ئەوەی ئەم جۆرە ڕووداوانە دووبارە نەبێتەوە و خەڵکی هەرێمی کوردستان دڵنیا دەکات لەوەی کەوە هەرێم بە هیچ شێوەیەک مەترسی یان نابێتە بەشێک لە هیچ ململانەیەکی هەرێمی یان نێودەوڵەتی و کە پێشتریش نەبووە و ئەو دەستکەوتانە کە هەرێمی کوردستان بەستەوە خۆی هێناوە نایخاتە ژێر هیچ هەڕەشەیەک. تەوعەن ئێمە هەر پێشتریش هەوڵی جددیمانەوە بووە کەەوە بەردەوام ئێمە پارە تەرخام بکەین بۆ دابشکردنی موچە، بەردەوام دەبین لە دابشکردنی موچە و لە دابینکردنی ئەو بڕەپارەی کە هەیە بەپێی ئەو داهاتەی کە هەرێمی کوردستان هەیەتی و بێگومان 200 ملیارەکە کە دوێنێ یان ڕۆژی سێشەممە بەڵێ ئەنجومەنی وەزیران عێراق پەسەندی کردووە، ئومێدوارین کەوە ئەم بڕەپارەیە بە زووترین کات بگاتە هەرێمی کوردستان، بخرێتە سەر حیسابی حکوومەتی هەرێمی کوردستان. و ئێمە پێشتریش ینی قەرزمان کردووە بۆ دابشکردنی موچە. ئەگەر لە بیرتان بێ مانگی ئاداری 2020 لە سەردەمی قەیرانی کۆڕۆنا ئێمە موچە
اما قزمان کرده و دادش کردیم موچه بوی خلقی هریم کردند دل نیاد که لوا صلناکین که اما به همش یک هولی آورده دین که موچه لکاتی خوی و برداوم دادش بکره و هیچ دریغی نکن لوا هیچ برپاریک هر برپاریک بیت خزینه حکومت بیگمان اما ترخانی دکین با موچه وقت دادش کرد تو ارمن رنز رحمان لکورسانیوس دو پرسیار مبو بسیاری که من وقت دزان حکومتی ریمی کردستان پیوندی بازرگانی لگال روسیاش هی و لگال اوکراینیاش تهرادی کهیتی ام جمجول شرعی استا تاچند چشه بایو درست که یا خود تاچند توانی تانا تعامل لگال او بارو دو خوب کن و هیز لیانی چینی و دولتی چلی چوتی اوروپا چلی امریکا بیوی و توا پیوندی بازرگانی کانتان لگال روسیا را بگرن پرسیاری دو میشم سبارت با گرانی بازار بتایبتی سوتمنی وقت دزانی روش بروش نرخی بنزین برز دبیتا و ایو چهنگاوکتان او لکاتک دا لحجد پارزگاکی تری عراق نرخی بنزین همان او نرخی کپیش گرانبونی نفت ها بو سباس سباس طبعا ململانی روسیا و اوکراین کاریگری ها بو لسر همو جیهان و لسر ولاتکانی اوروپا و بگو من کاریگری لسر رجالاتی ناو راست ها بی اما اوکو حکومت لگلاو داین کوا تاب کره لرگای اشتیانا چار سری گرفتکان و کشکان بکره و حکومت آمده باشی خوی نشان داد و پیشتریش به حکم اوی لمانگی نو به پی هلسنگاندن وزارتی کشتوکال اعلانی اشکسالیان کرده بو اما وزارت پیوندی دارکان من راست بارد که و هاوکاری خوان فرنکان بکن نانو خانکان که کری کاربایان کم کرده تا و باجیان لسری حلگی را و همو حول اگده دین بووی کاریگری لسر بازار دروز نبه بگو من اما حکومت پلانی خو من هی و استاش یعنی برداوم ده بین لسر او پلانا بگو من مجلانه کش داوی لیمه نکرده و که اما چپ کینو چی نکینو علاقات من چون بیو چون نبه اما علاقات من دیاری کراوه و لچوارچوی دستور و لچوارچوی سیاستی گشتی عراق سیاستی دروی عراق بویا و هر کاتک کمالگای نیو دولتی و رخراوی نتیجه گرفت و کان لبریاری که التزامی کی دروس کرد، آو عراق پیوی التزامه به حکمی اوی اندامی نتیجه گرفت و کان امش به پی او التزام قانونی نیو دولتی تا هاوست مند بیت. طبعاً مسئله بنزین من پیشتریش بازم کلا چند جیکو ل چند مناسبه که مسئله بنزین پیوسته به نرخی نوت. طبعاً من سپاسی خلقی هریمی کردستان که مکو حکومت او شد درجه که هیانه. و اما همو هولیک مانوی که بتوانین هیچ نبه هاوکاری او کسانه بکین که دخلیان محدوده و کم درامتن و کوانی که شوفری تکسین یان پاسن و که امش کاریگری هی لسر کری هاتو چو لسر هاولاتیان استا کار لسر او دکره که سیاستک دا برجرید و اگری هی او که کوبون اما دبکرید روز بکرید و وی جوریک لعدالتو دزنکریت لا مسئله دا بشکرنی او بنزینی که به نرخی 960 دینار دا بشکره بویا لمزوانه مسئله گرانه و با کوبون با دا بشکردن که مسئله که عدالته هنده که ببردوامی اجتر بنزین خانه و بنزین سارک خوی فولکه و بطالیه کاته و افراشته و بویا باوی ریگری لما مسئله بگرین ایما ریکاری گنجاو لو باره و دگرینه بر باوی بلانی کموا او خلکانی که کم درامتن کاریگریان زور نکوی تسر لمسالی برزبونوی نرخی بنزین و پیشتریش یعنی تو بازی عراق کرد که عراق طبعا میلیون ایک برمیل که روژانه بلاو دنیت با استهلاکی محلی با درست کردن و برهمینای نوتو گاز بداخل او یک میلیونش نایتناو بودجه عراق یعنی نایتناو حسابات تنها خوی انتاج عراق 4 میلیون و 500 هزار برمیل روزانه تنها 3 میلیون و 500 هزار برمیل دیتنه و بودجه عراق حسابی بوکره میلیونه که بلا ودنن بداخوا یعنی او میلیونه او اندتوانن لرگای او میلیونه او نرخی بنزینی بو سعره بدره با هاولات یعنی خویان بلا مستای ما بنزینه که با نزیکی 600 دینار من دادنه 650 ببوره چل دینارکا بو گواسنویا بو حلگرتنا و تا اوش پیمانه فروشن که بنرخه کی گرانتر لوی که لعراق نرخه کی بنزین مدعومه
بوی اما یه موضوع که اما برداوم دبین لواک و اوی آسان کاری لواک لدا صلاتی حکومت به و همو هولیک داده با اوی ام وضعی استا کاریگری زوری نرینی نخات سر و باری هولاتیان قرص نکه لواک زیادتر که هیا تر پیموی اوانا سعره کنده دو که فرسپاس بوم در فتر انا سالیم لکردستان 24 دو فرسیرم هیا لباره قربو کردنوی کسکاری قربانی یعنی حالا بچه سر که حکومت لبنان مکشیده مرجی پیکر که حکومت عراق به جدی نعت رو سر خد با قربو کردن وی یا خود وار کیل سر شانه تی با قربو کردن وی اندام بزنم هیچ حوله که که لدوای 34 سال حکومت عراق ارکی خود جب جب که اما یک دومیش لبرای 200 میلیارد که دام بپرسیار یاب کم با چی حرکت حکومت عراق دیوید بارزی خویم پاری را دگری تویدی هرمی کردستان ده به جاری که دیکب که اوتو گفتو گو کردن لگلی ده یعنی ها کارکان چین یا ورکو کم پاره بس 200 میلیارد هم 200 میلیارد را ده گیره تو دو ده خریه تو دیسان و ده نیره تو امزانم یعنی رکو تنه که پیشل کردنی رکو تنه که یا خود چه اگر اگلم بابته یا هیا نمه سپاس طبعا اوی هلاب جه کمیه باران کردینی هلاب جه برینه که قوله و تنها با آوردن کردن و پیشش کردن خدمت گذاری با خلق که سر رژیان دکاته و سرکی حکومت خلقی حالا بجای دلنیا کرده تو که لو پروژانه و آو پیش نیارانه که امر رو پیشکش کردن اوی چزو او که چی پیویست بای هر لم رو ایشی لسرب کرد و بای انجه بجه بکرد بگو ما نمش لأولویتی هم خودی سروکی حکومت و هم کابینه نویمی حکومت هرمی کردستانه و ایما بپی او داتانی که لبردستی ایما و انشالله دوای او بو بلاو یکینه و کوپی اکتان پیدین او که استا کومالی لپروژه لم کابینه لحلب جبجه کراوه و لکوتای منگی دو طبعا نزیکی یعنی برای پاره ای که با پروژه پردو ریگاو بان یا لبجه ترخان کراوه نزیکی 27 میلیارد و 681 میلیون و 177 هزار دینار ل27 دوی 2022 ترخان کراوه و لهمان که تجده اما پیشگیری من با دروس کردنی مونومنتی یادگاری هلبجه شهید من پسند کردوه دعوه من کردوه که پلانک اما دب کرد لوباره و بوی ایما برداوم دبین و دلنیاد خلقی هلاب جش دلنیاد که این اویل توانای حکومت ده دری غیناکت و همو سکتره کن ایما لو دو سال و نیو یا سی سال کابینه نویم ایما کار من کرده لوی او باشترین شیوه خزمتی خلقی خومه بکنین که به ارکی خومه دزانین به نسبت قربو کرنکه ایما برداوم کار من کرده و لسرجم گفتو گویا کنی ایما لگل پیش کابینه که برایز کازمی و لسردمی تنانت عبد المهدی و پیش او بردوام ایمه لگفتو گویا کن من اما جا من باوا کردو که و دبی خلکی هریمی کردستان که لی قوماون لانجامی او توانانی رجیمی بعث لدیجی کردون ابی قربو بکرین او پی دستور و پی ماده دستور بایا ما بردوام این بلام براستی براش کهانه بلیم حکومت عراق نه تو تپش با او مسئله برداوم مماطله دکت بوی اما برده بلام اما برداوم دبین و ارکی خو معنه و ما فی خلقی هرمی کردستانه که و برگیری لیب کهینو بدی بینی مسئله که 200 میلیارد کش بگو من تنها یعنی هو فاکتری تکنیکی نیه بگو من هنه جار با مرامی سیاسی بکاریت بداخوا اما همو آمده کاری من نشان داده و پیشترش ایم موافقه من کردو که قانونی موازنه 2021 جبه جب کن و لبش آماده کرده که ما فی هریمی کردستانه نوتی خوی در بینی و بفروشه و برانبر او مقصب کرده و 200 میلیارد که ما با بینیره که بدا خواه او نیزی که چوارده منگ جارک با ایم نردوه یعنی لما های 26 منگ نیوی زیادتر با ایم نردوه بایه ما مافه که خلق هرمی کردستانه بایه ما تأکیدی لسردکه تحية طيبة دكتور الرحمة والخلود لشهداء حلب من خلالكم وإلى شعبكم سؤالي بعدة فروع أقول أن لماذا دائما
الكرد يتهمون بالانفصاليين أو باليهود أو بعلاقتهم بإسرائيل دائما وعلى مر التاريخ، ولا نجد إثبات لذلك الموضوع على مر التاريخ. وسؤالي الثاني، لربما دورتكم هذه هي الأصعب، سيما وأن هناك مواضيع الكورونا كانت والحصار الاقتصادي على أقليم كردستان والخلافات السياسية التي مر بها أقليم كردستان حتى هذه اللحظة، على الرغم من الاستنكارات والشجب الأخير الذي سمعناه من الحكومة العراقية، ما هي خطواتكم القادمة لحتى على الأقل تنهضون بالواقع الاقتصادي لشعبكم؟ شكرا جزيلا. شكرا. طبعا الذين يتهوننا بالانفصاليين أو غير ذلك، نحن لا نعتبرهم يعني موقف رسمي من الحكومة العراقية. طبعا هناك أغراض مبطنة بشأن اتهام الأقليم بمثل هذه الاتهامات التي لا أساس لها من الصحة. نحن نعلم يعني هذه ادعاءات وسوف نتصدى لهذه الادعاءات، وقد أعلنا من قبل أيضا خلال هذه الفترة نحن مستعدون لاستقبال أي وفد يأتي ويتحقق من هذه المسألة، هذا الهجوم الصاروخي على الناس العزل في أربيل. وهذا أكبر تحدي للذين يدعون بأن هناك مقرات للموساد أو ما إلى ذلك. فنحن مستعدون لأي شيء من أجل التحقق من ذاك الادعاء. الأقليم طبعا كثيرا ما يتهمون أيضا الأقليم بأنهم قد يأخذون نفط بصرة ويعمروا بها أقليم كردستان، هذا غير صحيح. الأقليم يعني مع كل تقديرنا واحترامنا لأهل العراق المحافظات الأخرى، نحن نتمنى أن تكون المحافظات أيضا مثل الأقليم. الأقليم صرف يعني وارداته على الأقليم، وهناك فرق شاسع بين ما نجده من التطور الاقتصادي والسياحة وما إلى ذلك في الأقليم والمحافظات الأخرى. لذا سنستمر بنهج هذه السياسة، وإن شاء الله تكون لدينا هناك مشاريع أكبر وأكبر في مصلحة الأقليم. طبعاً اليوم اجتمع مجلس الوزراء، وكانت من أهم فقراته هي أنه ما يمكن تقديمه إلى حلبجة من خدمات ومن مشاريع. وقد كلف رئيس الوزراء الوزارات ذات العلاقة بتشكيل لجنة وبحث هذه المطالب وتحقيقها بأسرع وقت ممكن. طبعا ومن جانب آخر تم الحديث عن فقرة الهجوم الصاروخي للأسف على الناس العزل في أربيل، وقد أدان مجلس الوزراء بشدة هذا الاعتداء، وطالبنا بتشكيل لجنة دولية للتحقيق في هذه الأحداث. ونحن مستعدون وبابنا مفتوح لأي جهة دولية أو حتى من الحكومة في إيران أن تأتي وتتحقق فيما تدعي به بشأن هذه الادعاءات. وبنفس الوقت أيضا تم تكليف الوزارات بتحسين أدائهم وتقديم خدمات بشكل أحسن للمواطنين، وأيضا تقديم برنامج فيما يتعلق بالمشاريع القادمة من أجل تقديم خدمة أكثر للمواطنين. هذا كان لب الاجتماع. زورس باس.